هەر لە هەولێر دەمینینەوە بەڵام ئەمجارە دەچینە پرسێکی دیکە لیژنەی بینینی مانگ کۆبنەوە ساز دەکەن بۆ ئەمە بەستەش پیامێرمان گۆران شاخەوان بە شەوەکی ڕاستەوخۆ لەگەڵمان دەبێت. گۆران ئەم کاتت باش، زانیاری زیاترمان پێ بدە. سبەی یەکەم ڕۆژی ڕەمەزانە یاخودنە. کامرانم کاتت باش. دەڵان بە جێرەی ئەو خشتەیە کە وەزارەتی ئەوقاف کاروباری ئاینی دروستی کردووە، ئەمەی کاتەکانی بانگدانی دیاری کردووە. سبەی چوارشەممە یەکەم ڕۆژی مانگی ڕەمەزانە لە هەرێمی کوردستان، بەڵام ئێستا لیژنەی بینینی مانگ کۆ دەبێتەوە کاتژمێر 6:30. ئەوان بڕیاری کۆتایی دەدەن ئاخۆ سبەی یەکەم ڕۆژی مانگی ڕەمەزان دەبێت یاخود درێژە پێدری مانگی شەعبان دەبێت. ئەوان هەموو ساڵێک لەم ڕۆژەدا لیژنەی بینینی مانگ کۆ دەبێت، ئەوان بڕیاری کۆتایی دەدەن. هەندێک جار لەگەڵ وەقفی سنی بەغدا، یعنی هەماهەنگی و تەنسیقی نێوان هەرێمی کوردستان و بەغداش هەیە بۆ دیاریکردنی ئەم ڕۆژە. مەبەستمە زیاتر زانیاری لە وتەبێژی وەزارەتی ئەوقاف بەڕێز نەبەز ئیسماعیل وەربگرم. کاک نەبەز، ئێوە پشت بە چی دەبەستن بۆ دیاریکردنی یەکەم ڕۆژی ڕەمەزان؟ بەناوی خدای بەخشنده میهرەبان، بەخێراتین جنابتان دەکەم. ئێمە ساڵان لە ڕێگای لێژنەیەکی پسپۆڕی تایبەتەوە کە لێژنەی باڵای بینینی مانگە لە هەرێمی کوردستان لە وەزارەتی ئەوقاف کاروباری ئاینی پێش مەغریبی دەستنیشانکردنی یەکەمی ڕۆژی مانگی ڕەمەزانی پیرۆز پێش مەغریب دادەنشین بۆ بینینی مانگ. ئەم ساڵ وەکو ساڵانی پێشوو ئێمە تیمەکانمان لە هەرێمی کوردستاندا بڵاو کردێتەوە لە ڕێگای بەڕێوەبەرایەتی گشتی ئەوقافی پارێزگاکان، ئەوقاف پارێزگای دهۆک، پارێزگای سلێمانی، پارێزگای هەڵەبجە. و بە حکمی ئەو شوێنانی کەوە ئێمە دەستنیشانمان کردووە، کۆمەڵێک تیمیش دانراوە لە شوێنە بەرزەکاندا چاودێری بینینی مانگ دەکەن. بەڵام ئەمساڵ بەهۆی ئەوەی کەوا ئێستا بەڕاستی لە ئێستادا هەورێکی زۆر لە هەرێمی کوردستاندا هەیە، بۆیە بینینی مانگی تۆزێک ئەستەم کردووە. ئێمە لە حاڵەتی ئەگەر بێت و ئاسمان سامال بێ پش بەوە دەبەستین کە مانگ بە ئاسانی دەبیندرێ لە شوێنە بەرزەکانە. بەڵام لە حاڵەتی هەوردا ئێمە پش دەبەستین بە حەدیثێکی پێغەمبەر سەڵا و سەلەم دروودی خوالێ کە دەفەرمێ ئەگەر هەور بوو دەتوانن مانگی شەعبان سی بڕکەن و ڕۆژی دوو داهاتووتر بکەن مانگی ڕەمەزان. واتە ئێمە کردوتی ڕەمەزان سبەی هەندێک وڵاتی دیکە کردیتیان ئێوە پشت بە چی دەبەستن؟ چاوەڕوانی سعودیاکەن، چاوەڕوانی بەغداکەن، یان خۆتان بڕیاری کۆتاییدەن؟ ئێمە هەماهەنگی دەکەین، بەڵام چاوەڕوانی کەس ناکەین قەرارمان بۆ بدایمە. کو حکومەتی هەرێمی کوردستان و وەزارەتی ئەوقاف کاروباری ئاینی خۆمان لە ڕێگای لێژنەی ئەو لێژنەی کەوا تایبەتە بینینی مانگ قەراری کۆتایی دەدات. ئایا سبەینێ یەکەمین ڕۆژی مانگی ڕەمەزانی پیرۆزە یان نەخێر تەواوکەری مانگی شەعبانە؟ ئێستا ساعەت 6:30 لێژنەکە لێژنەیەکی باڵای کۆ دەبێتەوە. هەماهەنگی هەیە لەگەڵ ئەوقافی هەم پارێزگاکان و زائیدن ئێمە ئاگاداریشمان بڵاو کردووە بۆ هەم هاوڵاتیانی هەرێمی کوردستان کە هەر کەسێک بە بەڵگەوە مانگی بینی دەتوانێت پەیوەندیمان پێوە بکات و لیکە یەکەی ئیداری خۆ یان لێژنەی بینینی مانگ ئاگادار کاتە بۆ ئەوەی ئێمە قەرار دێنە سەر دیاریکردنی یەکەی مانگی ڕەمەزان پیرۆز. بەڵام ئەو هەورە بەڕاستی کارەکانی ئێمەی کەمێک قورستر کردووە. زۆر سوپاس کامەران. ڕۆک دیار ئێستا لیژنەی بینینی مانگ کە لیژنەیەکی باڵان کۆ دەبنەوە، چاوەڕوانی هەموو کەسانش دەکەن کە تیمەکانی خۆیان لە سەرجەم پارێزگاکانی هەرێمی کوردستان ڕاستپاردووە. بڕیاری کۆتایی لە نیو کاتژمێری داهاتوو ڕادەگەیەندرێت و ئەگەر لە هەرێمی کوردستانیش مانگ نەبیندرا هەماهەنگی لەگەڵ وەقفی سونی عێراق دەکرێت و لەگەڵ وڵاتانی دیکەشە وڵاتانە هەماهەنگیان دەبێت ئەگەر بێت و مانگ ببیندرەوە بەیانی یەکەم ڕۆژی ڕەمەزانە. بەڵام بە جێرەی خشتەکە دووبارە ئەوەی کە ئەوقاف دیاری کردووە سبەی یەکەم ڕۆژی مانگی ڕەمەزان دەبێت، کەوایە دوای دوو کاتژمێری دیکە بەتەواوەتی دەردەکەوێت کە سبەی ڕەمەزانە یاخود تەواوکەری مانگی شەعبانە. پەیامێرمان گۆران شاخەوان، زۆر سوپاس.